الحمد لله رب العالمین والصلاة والسلام علی سیدنا محمد وعلی آله وصحابته الطیبین الطاهرین وعلی من تبعهم بإحسان الی یوم الدین رضی اللە عنا وعنهم اجمعین. برایانی بەڕێز بەردەوامین لەسەر شەرحکردنی ئەو فەرموودانەی کە لەم کتێبەیا هێناومانەتەوە، هەڵبژاردنی 222 گەوهەر و مرواری لە فەرموودەکانی هەردوو پێشەوا موسلیم و بوخاری. فەرموودەی ژمارە چواردەیەممان دوێنێ باس کرد یەعنی کۆتایەکەی یەعنی کۆتایی ئاخر فەرموودە فەرموودەی ژمارە چواردەیەم بوو وتمان فەرمان کراوە بە زوو بەربانگ کردنەوە. جا ئەو حەدیثەمان هێنایەوە کە پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیه وسلم لا یزال الناس بخیر ما عجلوا الفطر یعنی بەردەوام خەڵک لە خێران تاوەکو پەلە بکەن لە بەربانگ کردنەوەیە. فەرموودەی پانزەیەم عن عمر بن الخطاب رضی اللە عنه لە ئیمامی عومەرەوە ئەیگێڕنەوە قال قال رسول اللە صلی اللە علیه وسلم پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی اذا اقبل الليل من هاهنا وادبر النهار من هاهنا وغربت الشمس فقد افطر الصائم. لە بوخاریا ژمارە 1954 و لە موسلیمیشا 1100 ئەم حەدیثە گێڕراوەتەوە تەخریج کراوە. پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیه وسلم ئەگەر شەو لەم لاوە هەڵ هات یعنی تاریکی کرد دنیا ئەگەر تاریکی کرد دنیا و لەم لاشەوە هێواش هێواش ڕۆژ کۆتایی پێ هات یەعنی ماڵئاوایی لێ کردین و خۆر ئاوا بوو یەعنی قوڕسی خۆر ئاوا بوو ئەوە فقد افطر الصائم ئەوە ڕۆژووان ئیتر ئەتوانێ ڕۆژوو بشکێنێ بەڵام لێرە بەو مەرجە کە خۆر بچێتە خوارەوە نابێ یەعنی پێش خۆر وە ئەم بانگەی ئێسە کە ئەدرێ ئێمە دوێنێش عەرزمان کردن ئەم بانگەی کە ئێسە ئەدرێ بۆ مەغریب و بۆ بەیانیان و بۆ کاتەکان باشترین و بەدیقەتترین بانگە یەعنی کاتە لەبەر ئەوە خۆشەویستەکانم ئەم بانگەی کە ئەدرێ بۆ نمونە ئێسە بانگی کەلار مەغریب سەعاتی ئەوەنەیە یانی تەواو یانی ئەمە ڕێک یەکەم کاتەکەیەتی ئەوە نییە بڵێ وەڵا پێنج دەقە دوای ئەوە بانگ ئەدا. پێنج دەقە دوای خۆرئاوا بوون بانگ ئەدا دڵنیا بن لەگەر لەگەڵ چونە خۆر یانی خۆر بچێتە خوارەوە ئەم بانگە ئەدرێ بەڵام کێشەیەکمان هەیە ئێمە ئێمە ئەمانەوێ بانگ خۆر بە چاوی خۆمان ببینین مع العلم ئەم هەموو بینایە و ئەم هەموو بەرزاییە بەردەمی خۆری گرتووە ئەمانەوێ هەروا لە شوێنی خۆمان و تەماشا کەین وەڵا خۆر چووە خوارەوە ئێ خۆر لە ماڵی حاجی ئەوڕەحمان چۆتە خوارەوە. لە ماڵی کاک سیروان چۆتە خوارۆ ئەی خۆ چۆتە پشت ماڵەکەی ئەوان ئەی خۆ نەچۆتە خوارۆ لە زەوی ئەگەر وابێ دەربەنی خان ئەبێ سعاتی 5 بانگ بدە ناکرێ یعنی ئەم عقلیەتە عقلیەتێکی عجایبە یعنی تۆ وا تەسەور کەی کە ئەم بانگە ئیلا ئەبێ 5 دقە پێش ئەم بانگە تۆ ڕۆژوو بشکێنی ئاخر بەچی بەڵگەیەک ئینسانی مسلمان نابێ بۆ خۆ دەرخستن دینەکەی خۆی بفەوتێنێ و دینی خەڵکیش بفەوتێنێ. لەگەڵ بانگدانە ئێستە تۆ ڕۆژوو ئەشکێنی چونکە ئێستە تۆ هیچ بەڵگەیەکت پێ نییە کە خۆر چۆتە خوارەوە ئیلا بانگەکە نەبێ بانگەکە باشترین و بەقەوەترین بەڵگەیە غەیری ئەوە ئیلا ئەبێ خۆت بڕۆیتە شوێنێکی سەحراوی یان بڕۆیتە سەر بەحر لەوێ ببینی خۆر چۆتە خوارەوە کە هیچ نە بەرزایی بەردەمی گرتبێ نەش جەوەڵ و کێو ئەمانە بەردەمی گرتبێ ئەوە ئەو کاتە بە بۆچوونی خۆت ئەیکەی بەڵام غەیری ئەو کاتە بە بۆچوونی خۆت ناکرێ و بە قەوەتترین بەڵگە لەو کاتەیا لە ناو شار و دێهاتەکانا و بەرزایەکانا ئەو بانگەیە کە ئێسە ئەدرێ. بەڵێ حەدیثی ژمارە شانزە خۆشەویستەکانم ڕۆژوو گرتن دوو ڕۆژ بەسەر یەکەوە طبعا ئەمە ئەم حەدیثە زۆر گرنگە لەبەرئەوە لە دوای ئەو حەدیثەی تر هێنامانەتەوە تەماشاکەن ڕۆژوو گرتن دوو ڕۆژ بەسەر یەکەوە بەبێ ئەوەی بەربانگ بکەیتەوە بەبێ ئەوەی پارشێو بکەی دوو ڕۆژ بەسەر یەکەوە بە ڕۆژوو بی نەیشکێنی لە بەینە ئەوە پێغەمبەر کردوویەتی صلی اللە علیە وسلم بەڵام لە تایبەتمەندیەکانی پێغەمبەرە. من خصوصیات النبی یەعنی هیچ کەسێ تر بۆی نیە ئەوە بکا ئیلا پێغەمبەر نەبێ صلی اللە علیە وسلم. خاتوو عائشە دایکی ئیمانداران رضی اللە عنها قالت نهاهم النبی صلی اللە علیه وسلم عن الوصال رحمة لهم فقالوا انک تواصل قال اني لست کهیئتکم اني ابیت یطعمنی ربی ویسقین رواه البخاری ژمارە 1964 و مسلم 1150. خاتوو عائشە فەرمی پێغەمبەر صلی اللە علیه وسلم نەهی کرد لە ویصال سەحابە ویصال بکەن ویصال ئەوەیە دوو ڕۆژ بەسەر یەک و بە ڕۆژوو بیت یەعنی فتار نەکەی و پارشێویش نەکەی هەر بە بەردەوامی دوو ڕۆژ بەسەر یەکەوە. فەرمووی مەیکەن، ئەمە وەکو بەزەییەک بۆ ئوممەتی محمد صلی اللە علیە وسلم، وتیان ئەی پێغەمبەری خوا خۆ خۆت ویسال ئەکەی، ئەی پێغەمبەری خوا خۆ خۆت ویسال ئەکەی، فەرمووی من وەکو ئێوە نیم، من خوای تعالی خۆی تینوێتیم ئەشکێنێ، خۆی برسێتیم ئەشکێنێ، من وەکو ئێوە نیم، ئە ئەمە تایبەتە بە پێغەمبەر صلی اللە علیە وسلم دوو ڕۆژ بەسەرێکەوە، بەڵام هەندێ لە سەحابە هەر ئیلحاحیان ئەکرد هەر ویسال بکەن، پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی هەر کەسێ هەر زۆر حەزەکا بیکا بیکا هەتا پارشێو بۆی هەیە بیکا. یەعنی هەتا پارشێو بۆت هەیە بەڵام لە دوای پارشێو بۆت نیە بەڵام پێغەمبەر صلی اللە علیە وسلم خۆی بۆی هەبووە دوو ڕۆژ بەسەرێکەوە بیکا کەوابوو ئەم حەدیثە ئەوە دەرەخا ئینسان ئەگەر ڕۆژووی شکاندنەکەشی دوا بخا گوناحبار ناوێ بەڵام سوننەت وایە لە کاتی خۆیا لەگەڵ خۆرئاوابوونا بیشکێنی ئەوە باشترە و چاکترە بەڵێ. حەدیثی ژمارە 17، خۆشەویستەکانم ئەگەر کەسێک لە کاتی بە ڕۆژوو بووندا لە بیری چوو شتێکی خوارد یان شتێکی خواردەوە ڕۆژوەکەی ناشکێت ڕۆژوەکەی ناشکێت. ئەبو هورەیرە خوای لێ ڕازی بێ بۆمان ئەگێڕێتەوە صحابەی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرمێ اذا نسی احدکم فاکل او شرب فلیتم صومه فانما اطعمه اللە وسقاه، ئیمامی بوخاری 1933، ئیمامی موسلم 1155. پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرموێ، ئەگەر کەسێک لە ئێوە لە بیری چوو، ئەگەر کەسێک لە ئێوە لە بیری چوو شتێکی خوارد یان شتێکی خواردەوە لە بیری چوو ها بە ڕۆژوو، ئەوە با ڕۆژەکەی بەردەوام بێ، ئەوە با ڕۆژەکەی بەردەوام بێ، ئەوە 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 هەدیەی خوایە. ئەوە خوا خۆی تێری کردووە خۆی تینوێتیەکەی شکاندووە یانی ئەوە ڕەحمەتی خوایە و ئیتر خۆی مەشغوڵ نەکات بێژێ وەڵا من ڕۆژەکەم شکا یان شتێک ئەوە خوای تەعالا خۆی بەزەی پیا هاتۆتەوە. حەدیثی ژمارە 18 خۆشەویستەکانم ئەگەر بانگی بەیانی دا کەسێک لەشی گران بوو یعنی کەسێ پێشا لەشی گران بوو بوو پێشا پێش بانگی بەیانی بانگی دا یەشتا ئەو لەشی گرانە هێشتان لەشی گرانە و خۆی نەشۆردگە. ئایا ڕۆژۆکەی دروستە یا دروست نیە؟ ڕۆژۆکەی دروستە. ڕۆژۆکەی دروستە، یەکسەر دوای ئەوە خۆی ئەشوا لەبەرئەوەی نوێژەکەی نەفەوتێ، ئەگینا ئەگەر نوێژەکە نەبێ لەبەر خاتری نوێژەکە نەبێ حەتا ئێوارە لەشی گران بێ اعتیادیە، تەئسیر لە ڕۆژوو ناکا. تەئسیر لە ڕۆژوو ناکا، بەڵام لەبەر ئەوەی نوێژی نەفەوتێ خۆی ئەشوا و ئیتر نوێژەکە. دایکی ئیمانداران عائشە رضی اللە عنها قالت کان رسول اللە صلی اللە علیه وسلم یدرکه الفجر وهو جنب من اهله ثم یغتسل ویصوم. ئیمامی بوخاری ژمارە 1925 و ئیمامی موسلمیش ژمارە 1109 ئەم حەدیثە ئەگێڕنەوە ئەفەرمێ جاری وا هەبووە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بەربا یەعنی بەرەبەیانی هاتۆتە سەرا و لەشی گران بووە لە سەرجێیی کردن لەگەڵ خێزانەکانیا پاشان خۆی ئەشۆرد و بەردەوام ئەبوو لەسەر ڕۆژۆکەی یەعنی ئەگەر کەسێک پێش بەیانی پێش بانگی بەیانی لەشی گران بێ هیچ کێشەیەک دروست ناکا و دروستیشە ئینسان شەوان کە ڕۆژووی شکاند هەتا بانگی بەیانی لەو بەینە دروستە جیماع کردن بەس بانگی دا ئەتر دروست نیە وەکو چۆن خواردن و خواردنەوە وایە هۆی ڕۆژوو ڕوکنەکانی ڕۆژوو چیە نان نەخۆی ئاو نەخۆیتەوە یانی هیچ خواردنێک و هیچ خواردنەوەیەک نەخۆیتەوە و لە خێزانت خۆت بپارێزی یانی دروست نەبی جیماع نەکەی تەواو. خۆ تەبعەن خۆشت نەڕشێنیتەوە ئەوە مەوزوعێکی ترە. ئەمانە هەر هەمووی لە لە بانگی ئێوارەوە تر دروستە حەتا بانگی بەیانی کە بانگی دا ئیتر ئەمانە هیچی دروست نییە. ئەگەر کەسە پێش وەخت بە خەوتن لە خەوا لەشی گران بووبێ یان بە هۆی خێزانەوە لەشی گران بووبێ ئیعتیادیە بانگیشی دا کێشە نییە خۆی ئەشوا و تەواو. هیچ مشکلەیەکی تیا نیە. فەرموودەی ژمارە نۆزدەیەم، ڕۆژووگرتنی ڕۆژی عاشورا، دە ی موحەڕەم، سوننەتە. ابن عباس ئەفەرمێ رضی اللە عنهما لە خۆی و لە باوکیشی، ان رسول اللە صلی اللە علیه وسلم صام یوم عاشوراء وامر بصیامه، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ڕۆژ و عاش ڕۆژووی ڕۆژی عاشورای گرتووە، ڕۆژووی ڕۆژی عاشورای گرتووە و کردوێتێ سوننەت و ئەمریشی کردووە ئوممەتەکەشی بیگرن، ئەمری کردووە ئەم ئەمرە بۆ واجب بوون نییە لە ئەمە پێش ڕەمەزان فەرز ببێ ئەمە ساڵێک واجب بووە پێش ئەوەی ڕەمەزان فەرز بێ بەس کە ڕەمەزان فەرز بوو ئیتر ڕۆژووی عاشورا بوو بە سوننەت هەرکەسێ بتوانێ بیگرێ خێری زۆرە خێری ساڵێکی هەیە ساڵێ گوناح لا ئەبا هەرکەسێکیش بۆی نەکرا ئەعتیادیە ئەم حەدیثە ژمارە 2004 ئیمامی بوخاری ئەیگێڕێتەوە و ژمارە 1130 ئیمامی موسلم ئەیگێڕێتەوە. فەرموودەی ژمارە 20 ڕۆژووگرتنی سێ ڕۆژ لە مانگێکا سوننەتی پێغەمبەرە صلی اللە علیە وسلم سێ ڕۆژ لە مانگێکا یانی هەموو مانگێکی عەرەبی سێ ڕۆژ تیایا سوننەتە ئینسان ڕۆژوو بگرێ هەموو مانگێکی عەرەبی طبعا ئەگەر بیخەیتە سیانزە و 14 و پانزە باشترە بیخەیتە سیانزە و 14 و پانزە باشترە ئەوە پێی ئەوترێ ایام البیض بۆ پێی ئەوترێ ایام البیض یانی شەوەکانی سپیە بەهۆی مانگەوە مانگ پڕ ئەبێ پڕ ئیتر شەوەکانی سپی ئەبێ ئەو ڕۆژانە باشترە بەڵام ئەگەر خۆ ئەو ڕۆژانەش نەبێ تۆ هەر سێ ڕۆژ لەو مانگە ڕۆژوو بگری زۆر باشە و سوننەتە. عن عبد الله بن عمرو بن العاص رضی الله عنهما قال رسول اللە صلی اللە علیە وسلم صوم ثلاثە ایام من کل شهر صوم الدهر کله هەر کەسێ گەر خوا بۆی بکا لە گشت مانگێکا سێ ڕۆژ ڕۆژوو بگرێ و خۆتان ئەزانن حەسەناتیش یەک بەدەیە لای کەمەکەی یەک بەدەیە تۆ ئەگەر لە مانگێکا سێ ڕۆژ ڕۆژوو بگری سێکە زەربی دە بکا ئەکا چەنێ؟ ئەکا 30 یەعنی وەک ئەوە وایە مانگەکە گشتی ڕۆژووت گرتبێ دەی لە گشت مانگێکا تۆ سێ ڕۆژ بگرە سێ ڕۆژ بگرە دەی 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 وەک ئەوە وایە هەموو ژیانت بە ڕۆژوو ببی وەک ئەوە وایە هەموو ژیانت ڕۆژووت گرتبێ خێرەکە یەعنی خێری ئەوەی دەسەکەوێ ئینسان. فەرموودەی ژمارە 21. عن أبي هريرة رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول لا يصومن أحدكم يوم الجمعة إلا يوما قبله أو بعده أخرجه البخاري 1985 ومسلم 1144. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ، با کەس ڕۆژی جومعە بە ڕۆژوو نەبێ ئیلا ڕۆژێ پێشی بگرێ یا ڕۆژێ دوای بگرێ، یەعنی قەدەغە کراوە لە ڕۆژوو گرتنی ڕۆژی جومعە بە تەنیا، ئەمە مەبەستمان ڕەمەزان نییە لە غەیری ڕەمەزان ڕۆژوو گرتنی ڕۆژی جومعە بە تەنیا نەهی لێ کراوە ئیلا ڕۆژێ لەبەردەمی بگری یانی پێنجشەمەیشی لەگەڵا بگری یان ئەگەر پێنجشەمەت بۆ نەگیرا جومعە و شەممە بەیەکەوە. لێرە مولاحەزەیەک هەیە لێرە مولاحەزەیەک دێتە پێشمان ئایا لە هەموو کاتێکا ئەم قەدەغە هەیە؟ نا تەبعەن لە هەموو کاتێکا نییە ئەگەر ڕۆژووی فەرز بێ ئیعتیادیە ئەگەر ڕۆژووی سوننەتێکی موئەکەدە بێ وەکو عاشورا وەکو عاشورا یا وەکو نۆمینەی حاجیان ئە لەو کاتەشا ئەگەر کەسێ بۆی نەکرا ئیلا کەوتوو بۆ جومعەوە بۆ نمونە کەسێ بۆی نەکرا ڕۆژێ بەردەمی بگرێ و ڕۆژێ دوای بگرێ ئیلا ئەو ڕۆژە بگرێ دروستە بیگرێ مادام ڕۆژەکە سوننەتی موئەکەدەیە مادام ڕۆژوەکە سوننەتی موئەکەدەیە. یانی هەر لە خۆتەوە مەسەلەن بڵێ من بەیانی جومعەیە بڵێ بەیانی هامە ڕۆژوو ئەمە هەر ڕۆژوویەکی ئیعتیادی ئەمە نابێ ئەمە نابێ ئەبێ ڕۆژی پێنجشەمە لەگەڵا گرتبێ یان ڕۆژی شەمەی لەگەڵا بگری بەڵام ئەگەر ڕۆژوەکە ڕۆژوی سوننەتی موئەکەدە بێ دروستە و هیچ کێشەیەکی تیا نیە. حەدیثی ژمارە 22 خۆشەویستەکانم ئیعتیکاف کردن سوننەتی پێغەمبەرە صلی اللە علیە وسلم بەتایبەت لە دە شەوی ئەخیری ڕەمەزانە. ئیعتیکاف چیە موسوڵمانان؟ ئیعتیکاف ئەوەیە لەناو مزگەوتا بمێنیتەوە بۆ عیبادەت. ئیعتیکاف ئەوەیە لەناو مزگەوتا بمێنیتەوە بۆ عیبادەت. ئە ئەمە سوننەتە بە تایبەت لە دە شەوی یانی لە دە ڕۆژ و شەوی ئەخیری ڕەمەزان پێغەمبەر صلی اللە علیە وسلم کردوێتی. دایکمان عائشە رضی اللە عنها ئەفەرمێ ان النبی صلی اللە علیە وسلم کان كان يعتكف العشر الأواخر من رمضان حتى توفاه الله ثم. اعتکف ازواجه من بعده اخرجه البخاری 2026 و مسلم 1172. ئەفەرمێ پێغەمبەر صلی اللە علیە وسلم دە شەوی ئەخیری ڕەمەزان ڕۆژەکانیشی تەبعەن شەو و ڕۆژ بەیەکەوە ئەو دە شەو و ڕۆژە ئیعتکافێ کرد لە مزگەوت دەرنەئەچوو لە مزگەوت دەرنەئەچوو هەر عیبادەتێ کرد و زکرێ کرد و قورئانێ خوێنا لە ناو مزگەوتە. کە پێغەمبەری خوا وەفاتی کرد خێزانەکانیشی هەر بەردەوام بوون یانی هەر لە کات پێغەمبەریشا خێزانەکانی لە مزگەوتا ئەمانەوە ئەوانیش عیبادەتیان ئەکرد بەس کە وەفاتی کرد ژنەکانی هەر بەردەوام بوون هەر ئەو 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 سوننەتەیان هەر بەردەوام بوو باشە ئەو دەشەوە کە تۆ قەرارت دا دەشەوەکە بمێنیتەوە لە مزگەوتا ئایا ناتوانی دەرچی لەناو مزگەوت سوننەتە دەرنەچی لەناو مزگەوت ئیلا بۆ سەر ئاو نەبێ ئیلا بەس ئینسان بیەوێ دەست بگەیەنێتە ئاو ئاوا حاڵەتێکی زەرور نەبێ باش وایە دەرنەچی نە بۆ شوێنی جەنازە نە بۆ هیچ شتێکی دەرنەچیت پێغەمبەر صلی اللە علیە وسلم حتی تەنانەت سەر شۆردنیشی یعنی لەو دەشەوە ئینسان پێویستە جارجار سەری بشوا بۆ سەر شۆردنیش سەری ئەکردە ناو طبعا دەرگای ماڵی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە ناو مزگەوتە بوو سەری لە مزگە لە هینەکە دەرەکرد لە لە مزگەوتەکە دەرەکرد عائیشە لەو دیمۆ لە ناو تەشتێکا سەری ئەشۆ یانی دەرنەئەچووە دەرەوە ئینسان بۆی بکرێت دەرنەچێت باشترە و سوننەت وایە دەرنەچێت ئەگەر ئەم سوننەتەی کە بتوانێت جێبەجێی بکا شتێکی زۆر زۆر چاکە. فەرموودەی ژمارە 23 خۆشەویستەکانم پەرستشی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە دەشەوی کۆتایی مانگی ڕەمەزاندا زۆر زۆر بووە یەعنی وەکو بڵێی لەو دە شەوی ئەخیرا ئیتر تونیە کردەوە پێغەمبەر صلی اللە علیە وسلم دایکمان عائشە رضی اللە عنها ئەفەرمێ قالت قال انها قالت كان رسول الله صلى الله عليه وسلم اذا دخل العشر اذا دخل العشر احيا الليل وايقظ اهله وجد وشد المئزر رواه البخاري 2024 ومسلم 1174. ئەفەرموێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەگەر دە شەوی ئەخیری ڕەمەزان بهاتایەت هەتا ئەگەر ئیعتیکافیشی نەکردایە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئیتر لێ ئەبڕا بۆ عیبادەت کردن وە شەوەکانی خێزانەکانیشی بە خەبەر ئەکردەوە یەعنی لێرە طبعا ملاحەزەیەکی زۆر زۆر گرنگەیە تا ئێستە لەوانەیە کەم کەس بیستیبێتی. پێغەمبەر ئەفەرمێ عائشە ئەفەرمێ خوای لێ ڕازی بێ ئەفەرمێ كان رسول الله صلى الله عليه وسلم اذا دخل العشر احيا الليل شەوەکانی زیندوو ئەکردەوە وأيقظ أهله ها وأيقظ أهله یعنی چی أيقظ أهله خێزانەکانی چی پێکرد بە خەبەریان یەکردەوە ئەگەر بڵێ هەڵێسان ئێژێ دانیشتوو هەڵێسێنێ نە با بڵێن یعنی بە خەبەر یعنی خەوتوو بوون. بەخەبەریان یەکردەوە. کەوابوو شەوانی قەدر دروستە ئینسان بخەوێ؟ کەوابوو شەوانی قەدر دروستە ئینسان بخەوێ سەرەتاکەی، دوایی یەکێک هەڵتەسێنێ بۆ عیبادەت. ئەوە لای ئێمە قەرار وایە بە تایبەت لە ئێسەوە دوا شەوانی زستان تۆزێ درێژە. شەوانی زستان تۆزێ درێژە خەڵک وا بڕیار بۆیان کاکە نابێ ئەو شەوە چاوت بچێتە خەو. شتی وا نییە. ئەوە خاتوو عائیشە ئەفەرموێ پێغەمبەر صلی اللە علیە وسلم شەوەکانی زیندوو ئەکردەوە و خێزانەکانیشی بەخەبەر ئەکردەوە کەوابوو خێزانەکانی چی بوون؟ خەوتبوون بەخەبەریان ئەکردەوە بۆ شەونوێژی و عیبادەت یانی دروستە سەرەتای شەو بخەوی خۆت توند و تۆڵ کەیتەوە ئەمجا بەڵام ئیسە ئێمە خەڵک هەر ناخەوێ یانی ئێسە لەبەرئەوەی هاوینە و بەهارە خەڵک ئەسڵەن هەر ناخەوێ من باس ئێسە ناکەم باسی ئەو شەوانە ئەکەم کەوا دێت لەمەودوا من تیایا بوومە جاری وا هەبووە تا بەیانی تا بەیانی چەند جار تۆ خەوت لێ ئەکەوێ و تا بەیانی ئێمە چوار محازەرە پێنج محازەرە بێجگە لە شەو نوێژی 23 ڕکاتی و چوار محازەرەی درێژ و پرسیار و وەڵام و هەموو شتێک هێشتا هەر بەیان هەر هەر هینە ئەبۆ ئەمجا خەڵک ئەچوو لە ماڵ خەوی پیا ئەکەوت. ئەچوو بۆ پارشێو لە ماڵ خەوی پیا ئەکەوت. بەڵام ئیسە خەڵک ناخەوێ. ئیسە دنیا گۆڕیا ڕۆژ خەڵک ئەخەوێ و شەو خەڵک بە خەبەرە. بەڵام ئەو زەمانە بێتەوە هەم جارێکی تر قورس ئەبێتەوە. بۆیە خەوتنی سەرەتای شەو هیچ کێشەیەکی تیا نییە. ئەسڵەن ئەسڵەن ئەگەر شەوەکە گشتیشی بخەوی هەڵسیت هەشت نۆ ڕکات نوێژ بکەی هەر هیچی تیا نییە. تۆ بە قەدەر ئەوەی هەڵەسی خێرت دەست ئەکەوێ. بە قەدەری ئەوە هەڵەسی خێرت دەست ئەکەوێ. بەڵام ئەگەر حەز کەی خێرەکەت زیاتر بێ زیاتر بەخەبەر بە و زیاتر زکر بکە و زیاتر عیبادەت بکە. ئەفەرمێ خێزانەکانی هەڵەسان. یەعنی بە خەبەریان کردەوە. وجد، یەعنی پێغەمبەر صلی اللە علیە وسلم لەو کاتانە لەو دە شەوە یەعنی زۆر جدیاتی بەکار هێنا، زۆر یەعنی کۆششی کرد. وشد المئزر، و پشتوێن و بەنەخوێنی ئەمانەی تونە کردەوە. بە کوردی خۆمان چاکی لێ کردە دارە، چاکی لێ کردە دارە. بۆ ئەوەی یەعنی وەکو چۆن بڵێی زیاتر عیبادەت بکا. وە هەندێ لە عولەما ئەڵێن ئەمە کە ئەڵێ بەنە خوێنی تو نەکردەوە مەقسەد ئەوەیە کە ئەو دە شەوە نزیکی ژنەکانیشی نەئەبوویەوە خۆ دروستە ئینسان نزیکی ژنەکانی بێتەوە دروستە ئینسان جیماع بکا بەڵام باشتر وایە ئینسان ئەو شەوانە داببڕێ بۆ چی بۆ عیبادەت و خواپەرستی. تا ئیرە بەسە ان شاء اللە تعالی داواکارم خوای تعالی بۆ خاتر ناوە جوانەکانی خۆی ڕەحممان لێ بکا و هیدایەتمان بدا و عەفومان بکا و عیبادەتێکی باش لەم ڕەمەزانە بکا بە نسیبمان آمین آمین سبحان ربک رب العزة عما یصفون سلام علی المرسلین والحمد للە رب العالمین.